ڕێکەوتنی سەدەك لەلایەن ترەمپەوە دوێنێ ڕاگەیەندرا تایبەت بە ئاشتی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و ئەوەی کە ترەمپ وتی ورتر لەسەر ئاشتی نێوان فەڵەستین ئیسرائیل کە بەشێک لە وڵاتانی عەرەبیش تێیدا بەشدار دەبن بە تایبەتی میسر کە پرۆژەی وەبەرهێنان و هەندێک پرۆژەی بازرگانی بۆ فەڵەستینیەکان بە پی پرۆژەکە لەسەر خاکەکەی ئەو ئەنجام بدرێ بەدەر لە نیشتەجێبوون. دیارە ڕێکەوتنی سەدە لە ساڵی 2017ەوە کاری لەسەر دەکرێت و دەبوو لە ساڵی 2018 ڕابگەیەندرێت، بەڵام بۆ وردەکاری زیاتر و بە پێی وتەی هەندێک لە بەرپرسانی کۆشکی سپی بۆ ئەوەی کە دۆخی ناوچەکە بگاتە ئەو ئاستەی پێویست بکە ئەم پرۆژەی ڕابگەیەندرێت دواخرا بۆ دوێنێ واتە سەرەتای ساڵی 2020 و ئێستا پرۆژەکە لەلایەن ترەمپەوە ڕاگەیەندراوە. دەمانەوێت قسە لەسەر پرۆژەکە بکەین، قسە لەسەر هەڵوێستی وڵاتانی عەرەبی ئێران فەڵەستین خۆشیان بکەین و هەروەها قسە لەسەر هەڵوێستی ئیسرائیل بکەین و قسە لەسەر ئەوە بکەین ئایا ئەم پرۆژەیە بەڕاستی ئاشتی بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست دەهێنێ یان دیسانەوە بەرژەوەندی وڵاتە زلهێزەکەی ئەمریکایە کە ڕێکەوتنی سەدە یان سەفقەت القەرن بۆ ناوچەکە بڕیار لێدەدا. ئایا ئەمە گرفتەکانی نێو ئەمریکایە لە لێپرسینەوە لە ترەمپ و لە نزیکبوونەوە لە خولێکی نوێی هەڵبژاردنی سەرۆکایەتیەکان لە ئەمریکا ئەم پرۆژەیە دێتە ئاراو بەرباس یان نەخێر ئەمە پەیوەندی بەوە نییە بەڵکو ستراتیژیەیە کە ئەمریکا هەیبووە بۆ ڕاگەیاندنی ڕێکەوتنی سەدە بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست بە تایبەتی وەکوتم بۆ ئیسرائیل فەڵەستین. میوانداریم ئەم بابەتە گفتوگۆی لەسەرەکەین بە میوانداری بەڕێز هەڵگور جەلال ڕۆژنامەنووس کە بە سوپاسەوە لە ستۆدیۆ لەگەڵمانە. کاگەڵگور زۆر بەخێر بیت. کاگەڵگور، ئەوەی کە تۆ چاودێریت کردبێت لە دوێنێەوە بۆ ئەمڕۆ لە دوای ڕاگەیاندنی ڕێکەوتنی سەدە، ئەوەندەی کە من بۆ خۆم متابەعەم کردبێت دژبوون زۆرتر بوو وەک لە هاو هەڵوێست بوون یان خوێندنەوەیەکی دروست بۆ پرۆژەی ڕێکەوتنی سەدە، ئایا بە جددی وڵاتانی عەرەبی ئێران فەڵەستین و هەندێک لە وڵاتانی دیکەی بە تایبەتی ئوردن کە بە جۆرێک لە جۆرەکان وەزیری دەرەوەی کە باسی لەوە کرێمە جارێک قسەمان نییە لەسەر بابەتەکە، ئەمانە دژایەتی کردنێکی واقعیانەیە بۆ پرۆژەکە یان بەس لەبەری ئەمریکایە دژایەتی دەکرێت؟ پێش هەر هەموو شتێک ئێمە زانین زۆرێک لە هەڵوێستەکانی وڵاتانی عەرەبی ئەوەندەی کاردانەوەی خێرای ئەوەندە خوێنەوەی بارودۆخەکان نییە، نەک هەر لەسەر ئەم پرۆژەی کە ترامپ ڕایگەیاندنەوە بۆ زۆرێک لە گۆڕانکارەکانی تریکە لە ناوچەکەدا ڕووی دەدا لە وڵاتانی عەرەبی یان ڕووی ئەدا، هێندەی کاردانەوەکانیان کاردانەوەیەکی هەڵچوونی ئافەویانەیە کەمتر لەوەی خوێندنەوەی بۆ بارودۆخەکە و هەڵسەنگاندنی بابەتەکەی بە پێی واقعەکە. ئەوەی کە بینراوە تاو کۆیسە سیە لە وڵاتانی عەرەبی کە وەکو تۆ بۆ خۆشت باست کرد، میسر و ئوردون پەیوەندی ڕاستەوخۆیان بە پرۆژەکەەوە هەیە، لەبەرەوەی کە کۆمپانیاکانی وەبەرهێنەرەکانی میسر بەشداری لەو پرۆژەیە دەکەن کە ئەمریکا وەکو مەرج دایناوە ئەگەر فەڵەستین و فەڵەستینەکان ئەم پرۆژەیە قبوڵ بکەن، ئەوە لە ماوەی دە ساڵدا بە بڕی 50 ملیارد دۆلار ئەمریکا سەرمایە گوزاری وەبەرهێنان لە دەوڵەتە فەڵەستینەکە دەکات کە دروست دەکرێت لە داهاتوودا. ئەمەش پشکی شێربەر کۆمپانیەکانی میسر دەکەوێت، هەروەها بەشێکی شی دەکەوێت لەسەر خاکی ئوردن. لەبەرەوە هەڵوێستی میسر و ئوردن جیاوازتر دەبێت لە هەڵوێستی زۆریشی کە لە وڵاتانی تر کە هەڵوێستەکان تەنها کاردانەوە و پەرچەکردارێکە وەکو عەفوی و لایەنە عەرەبیەکەی. بەڵام دەبینین لە پاڵ زۆرێک لە هەڵوێستەکانی وڵاتانی تردا کە ئێران و تورکیا ڕاستەوخۆ یەکسەر پرۆسەکەیان ڕەت کردەوە بە دژایەتی پرۆسەی ئاشتی لە ناوچەکەەوە سەپاندنی هەژبوونی ئەمریکا و ئیسرائیل لە ناوچەکە کە داوەسفیان کرد، بەڵام هەم ئیمارات و بەحرین و عومانیش تەئیدی پرۆژە دەکەن بەوەی کە ئەو سی وڵاتە بۆ خۆیان ناڕاستەوخۆ ڕاستەوخۆ پەیوەندیان لەگەڵ ئیسرائیلدا هەیە و بەرژەوەندەکانیان لە ناوچەکە دەپارێزرێت. من پێم وایە ئەوەندەی عەرەبەکان وڵاتە عەرەبەکان بیر لەوە دەکەنەوە کە مەترسی بڵێن دەوڵەتی ئیسرائیل زیاتر گەور گەورە دەبێت، ئەوەی کە ناویان ناوە قودس و قودسی عەرەبی کە لای ئەوان وەکو هێڵی سوروایەوە نابێ بپەزێندێ، ترامپ لەمەدا ڕاستەخۆ یعنی یەکلایی کردەوە کە قودس پایتەختێکە و دابەش ناکرێت بۆ دەوڵەتی ئیسرائیلی دەبێت. من پێم وایە ترامپیش بۆ خۆی لە هەر دوێنێ لە پەیامەکەی داوتی فەڵەستینەکان لە سەرەتادا ڕەتی دەکەنەوە، لە سەرەتادا پەرچەکردداری توندیان دەبێت بە توندی قسە دەکەن، بەڵام دواتر قبوڵی دەکەن چونکە دوایین دەرفەتە تاکە پرۆژەیە کە بەم شێوەیە لە بەرژەوەندی ئیسرائیلەکان دابێت لە بەرژەوەندی فەڵەستینەکان دابێت، جگە لەلایەنە مادەکەی کە وتم بە بڕی 50 ملیارد دۆلار یعنی بودجەیەکی گەورەیە بۆ بەرهێنان و ڕەخساندنی دەرفەتی کار و هەری کار بۆ فەڵەستینەکان. دواتریش ئەمە پرۆژەیە کە ئەگەر ئەمریکا دوێنێ ترامپ ڕاستەخۆتی ئەگەر فەڵەستینەکان ئەمە قبوڵ نەکەن، جارێکی کە ترامپ ناچێتە پاڵ
فلسطین و فلسطین کان بو داوا کردنی ما فکانین زور باش کواتا کاگ هل کوربا بجوری کتر قسل سر سودمندانی پروژه کبکین ام پروژه دوراو ببالای برجان دکانی امریکا و دولت اسرائیل دا یان اگر واقعیانه سیری بکین اونده که زانیاری لسر پروژه که اشکرا کرابه بجدی پروژه که اشتی خوازانه و پروژه که پر با پیستی دوخی فلسطین و اسرائیل و ولاتانی روژالاتی ناورازده امریک دونالد ترامپ لو تاری دست بکار بونی دا وکو سروش ولایت گرتوکانی امریکا باسی لو کرد که او شتانی که سروکانی پیشوتری امریکا نه انکردو لپینا و پاراسنی برشوانده کانی امریکا دا ترامپ دیکا ببی اوی خوین ل پنجه سربازه چی امریکا بید دبینین ترامپ لواتی بود تسروک امریکا زور پروژه گوری وی راگانو که همون سروکانی امریکا نه انده توانی بیکن یعنی ام کمالکشتی مستحیل ده که کردانه و پرشکرده و کردانه و گوری لسر اسین دولتی ده بی بالا من پیم آیا پروژه که پیش هموش تیک پیش و اسرائیلیش بی با امریکا امریکا دوی لری زمان کردنی دو اسایش و آرامی و سقامگیری اسرائیلو بر جواندکانی خود نوشکه دو پارزی دواتریش دوی اسرائیل دواتری یعنی اوی که خالی سیم سودمنده به لپروژه که فلسطین و پروسی اشتیه لنوشکه دا امریکا دوی لری به حس کردنی امری اسرائیلو لری سقامگیری اسرائیلو لری دابین کردنی اسایش اسرائیلو بر جواندکانی خوشی و پارزی حتما نبونی آجاو نبونی کش نبونی مترسی بس بر جواندکانی اسرائیل ناراست و خوست لسودی بر جوانده کانی امریکا دای امریکا با به حس کردنی اسرائیل و اسرائیلی که زیادر هی سپان درست کردن نوی یعنی چیانه کی تواو اوی که بلام بپی او نخش و دورینی که تو باسد کرد که امریکا بیوی با فلسطین کانی بدوره نگ اوی که فلسطین کان بخواین دایمی بیدوره چون که امریکا ایست که دولتی که با فلسطین کان دوری و باسی دکه اگر لگل بر جوانده کانی امریکا با پی ام پروسه و با پی ام نخش رگا و ام رکوتنی که او درستی کردو بیانه پیشوا امریکا در چه در پیشوا لگل اینه بلام فلسطین اما یعن نایو فلسطین لگل او دن که دولتی هم با درست کرد بلام نگ بمشیوی که قدسی لی دابو بره و غزل چک دابو مال دره و باشه اگل خاکی مصر جاری که یعنی دور لوان دور بخره تو باشه اگل خاکی اردنیشی لی دابو بره لبر امن پیم وایا امریکا امریکا دیکا پیش هموش تگنه لبر چایوی کالی فلسطین لبر اسرائیل پیش او بخویتی با پلی دو با اسرائیل اینجا دواتر با فلسطین و با پروسی اشتیل نوشه کده باشه اگر دو دولت هبه با فلسطین و اسرائیل و اگر او پروژانی که وکو باز کرا لبواری و برهنان و او پنجا ملیار چه تبواری جبا جه کرن و لما اوید ده سالی آینده طبعا ستپ بای ستپ سودی اسرائیلی کان لکشوی ام پروژه تنها لبر اوی که لچوار چیوی چی یاسایی و دان پی دان را و که دواتر کاری لسر کری لنه ولاتانی عربی لنه و دنیا دا بو اسرائیل دیاری دا کری و بو فلسطینیش یعن سودی تر اما اسرائیل دی بینه تو باست زور لوکر که اسرائیل چی گورو پاریز راو لبرجوندی امریکا سقامجی لبرجوندی امریکا بم پروژه چون اسرائیل کی سقامجیری پاریز راوی خاون هجمون لروجلات نارازی تا حرب پی اور رکوتنی که ترامپ دوین اعلانی که دبی غزل چک داب مالری که غزل چک داب مالری که واته بشی کی زوری او مترس یعنی که لسر دولت فلسطینی کو دولت اسرائیل کو برجوند کان اسرائیل هی دور داخله تو دواتر دبی بالی سربازی حماس و فتح حل بوشندت او مرچکانه که امانه هرشی گورن سر اسرائیل دواتر دبی بر پرسیارتی پاراستنی آسایش اسرائیل راست خود دخریت استوی او دولت فلسطینی که لذا هاتو در راده گینده لبر اما جگل وی که اسرائیل امریکا و اسرائیل و یکیتی اروپا ولاتانی تریش که درش نپال او پروسه با جبا جه کردنی باش در دبل نسقام جیری لپارسین سقام جیری و آسایش اسرائیل دا راست خوب بر پرسیارتی کتایی هنان با تیرو رو کرده وی تندو تیجی و آجاوانانه و جمجالی سربازی و چکداری اخریت اسوی او دولت فلسطینی که پک دهنده اما مرجع بو چی مرجع لبر وک زور جال دوتری اگر تی وشت یک بو پاریس تو گمان لکس یک که هسته که او دزه پارکه بده بو امانته بده دس او کس که گمان لی هیت ناتوانه یعنی بر پرسیاری دکی ل پاریس نی او امانتی که هتا امریکا اش دیوی ل ری او بلان بدیوی کی که به استراتژی کی تر پاریس نی بر شما دکانی اسرائیل و استقام جیر کردنی آسایش و کم کردنوی هرشا تیروریستی و کرده و تندی دیجه کن لسر اسرائیل و لسر سنوره کن اسرائیل در پاریز با دولت فلسطینی که بجه بجه کردنی امریکا و نامه امریکا درسی دکات لبر اول من پیم وایا اسرائیل دو جار براوه جارگ لبر که لسر اسین دولتی پشتیوانی که تر جاواز لامی که هیا با اسرائیل و با اسرائیل کن و دولت اسرائیل و پایتخت اسرائیل که لقدس دبه دیتا کایه و جاری که کش
فلسطینی کان بجدار دکرین ولی کله استاد فلسطین و فلسطینی کان همو دجی اسرائیل و برجوندکان اسرائیل و سقامجری اسرائیل و آسایش اسرائیل لبر او فلسطینی کان نشر دکرین لوی ک بجدار بن لپارسنی آسایش سقامجری و آسایش ابوری و برجوندکان اسرائیل باشه ناوی رکوتنی صدیا و ناو روککی اشتی بو رجلاتی ناو راست بلام اوندی گرنجی با پیوندی نیوان اسرائیل و فلسطین دادا باسی ولاتانی دیکی عربی و رجلاتی ناوراز ناکا اما آماجی امریکای باوی اگر اسرائیل ایشی پارز راو هبه من اشتی لرجلاتی ناوراز دا پارزم و مرامکانی اسرائیل بیت دی و امریکا بیت دی رجلاتی ناوراز پر لاشتی دا بی و پیچوانشو رجلاتی ناوراز ارائیم بخو نبینه یعنی اما قناقی که پروژه که گورینی نخشی ناوچکه گورینی نخشی روشلاتی ناوراسی گوره پروژه که ل 2002 با 2003 امریکا کاری دستر دکاتو دیوه جیب جیب که بلا قناق با قناقی که اوی که ام دمانوه او پلی ل امریکا نیه ل حوارک دال بینی پادشای پیشوتری سعودی لگل بارک اوبامای که باز ل پروسی اشتی نیوان ببوره باز ل دانستانی نیوان امریکا و ایران دکتر لاست دوستی اتمی سعودی دیوی زمانی آبکار که آمریکا همو مرجکانی خوب بس ایران ابست پنو ایران لواس که لبروی که سعودی بخوی به حزبی تو هجمونی ایران لناوش که نهاله بلام جابی اوباما ولامی آمریکا بو سعودی و بو ولتانی عربی آب که حتی او کاسایشی اسرائیل نپارزره حتی که او آشتی که دندرا و آشتی عرب اسرائیل بالام جهت لبرجواندی اسرائیل نسپندره نچسپندره نه تدی آمریکا هیچ هنگایوگ لپنایو بر لبرجواندی ولاتانی عربی ناوچکانانی من پیام وایم حتی که آمریکا استراتژیکانی خویل ناوچکان کلا یعنی ل اسرائیل و دست پیدا کاتو درج دبتو با لیرا و ل موضوع ایران و لولا ولاتانی کنداویو دو تریش با بلن حدودی ولاتانی مغاربی زیادتر اوندی که ل پارسنی اسرائیل اسرائیل لو بهس کردنوی اسرائیل لو بقوت کردنوی زیادتری اسرائیل کمتر ل ودش با اوی ک ولات یعنی ناوچکا ولاتانی روشلاتی ناوراد دستگاری بکری ل اسادا امریکا زیادتر کار لسر اسرائیل دکاز کار لسر ودکا که او زمانت او پروسی که امریکا و اسرائیل هیان بوره کوتنانی که لبنان لنیوان امریکا و اسرائیل ها بوله لنیوان ترامپ و نتانیاهو ده ها بوله اسرائیل مرحله کم ده اما جب جب کن باشه که اماش رنگ پیوندی با واحبه توش ده قصه کنی سرطه ده باسد کرد که است هر دو سروگ هم سروگ وزیران بلین بنیامین نتانیاهو هم دونالد ترامپ هر دو کن لبردم پروسی خلب جردنان هم پرو او خلب جردن پیشوختی که اسرائیل مانگی سیده بره وی دو تریش او خلب جردن سروکایت امریکا که لمانگی امسال ده لبرمون پیم وای پیش هموش تک ده یعنی زمانتی اسرائیل بکن زمانی او بکن که ام پروسیل ام دستکوت با اسرائیل و با جوله که کن لناو چکتا به هند ریت دی بیر من نچه چون که بشک لوی که استراتیج و سیاستی امریکا برای و دبا او لوبیه اسرائیل و لوبیه جوه که لامریکا بنیان هی باشه باسد لوا کر که یعنی حلب شاردن رنگ بشک بیلم گمه و برنوی حلب شاردن کن یشک به لمرع مکانی اشکرا کردنی ام رکوت نیست ده بلام دوخی ترامپ لنا خوی خویدا امش هز نکی هو کارک به با راجعان دنی ام رکوت نیست ده یعنی اصلا تا لیجنه یک پکن راو با لپیچینه ولا ترامپ و دادگایی رنگ بکره و تاو کو لیسد نوی مطمئن لترامپ دلن درون یعنی اگر بگاد با اما شارک لسر ترامپ با راجعان رکوت نیست ده یعنی کل پیشکش که اوت مم استراتژی و پلانه حقیقی بسیار اشتهانونیه. تو هر با خود من جواب کی خودت ادامه کتوت اما با ایل 2007 را بگین ره بلام کمالک شد تو کمالک هو کار کمالک بر بس هات نپیش و هت آکو دو آخره من پیم وای کمالک شد ل امریکا سابت رنگ میکانیزم کانی بگوره یعنی اما به نسبت امریکا کانو رنگ ترامپیش نبود هر کسی که با ام پروسی دکر ترامپ بخویتی اما شتی که دبای سرکه کانی پیش ودر بیان کرده بلام دیان کرد و ترامپ کرد چه ام دوستی برای ابا زاوکی ترامپ که برگز جولکه او بخوی شکل کارکتر سرچکانی استی کشکی سپی که برپر سر دوستی پروسی اشتی عرب اسرائیل بیر من نچد که لو فتری که ام دنگوی لیه پرسینه و حولکانی لیه پرسینه و ترامپ لعراده ترامپ دو هنگایزو گرنگینه یکی که هرش کردن سر
بلین بریاری کشتنی قاسم سلیمانی دواتریش هرشه کردن لبرپرستانی ایران اگر هنگایوی زیادر بچنت پیشو یعنی نکشنو هلویسی تون تریان دبه دواتریش راگانتنی رکوتنی سده من پیم وایا ترامپ دیوه برپرچی اولید او حولانی که لکنگریسی امریکا بران بری دکره بو اویلی پرسینی وی لگل بکره بمانه بداته اوان دلین شکوی امریکایش کانو وەکو سەرۆکی ئەمریکا هەڵسوکەوت ناکات و ناوبانگی ئەمریکای لە کار کردووە بەڵام ترامپ دەبینین لە دوای ئەم هەڵوەستانەیە ئاستی جەماوری بە پێی ڕاپرسیانی کە ناوەندەکانی تایبەت بە ڕاپرسی لەسەر ئاستی ئەمریکا وڵاتانی تریش کردوویانە ئاستی جەماوری ترامپ و لایەنگرانی ترامپ زیادی کردووە لەبەرەوە من پێم وایە ئەگەر فشاری شەبێ لۆبیەکانی ناو ئیسرائیل لۆبیەکانی ناو ئەمریکا لە ترامپی بکەن ئەمەش ڕێتە دەچێت بەڵام بە دیوێکی کەدا ترامپ نەکەوتۆتە ژێر ئەو فشار و هەڕەشانی کە لە کۆنگرێس و بۆ لە پرسینەوەی لە پۆستەکی کراوە بەڵکو ئەم بەهێزتر خۆی دەنوێنێت دەیەوێت لە ڕێگەی ئەمانەوە دەنگی جوولەکەکان و پاڵپشتی لۆبی ئیسرائیل لە ئەمریکا بەخۆی بەدەست بێنێت و خولێکی تر چانسی بردەوێت سەرۆکایەتی ئەمریکا بەخۆی مسۆگەر بکات باشە ئەگەر تۆزێک لە بابەتی ڕێکەوتنەکە یەک ڕۆژ بگەڕینە دواوە جەواد زەریف باس لەوە کا کە ئێمە ئامادەین گفتوگۆ لەگەڵ ئەمریکیەکان بکەین و لەسەر مێزی گفتوگۆ دابنیشین دۆنالد ترامپ بە تویتێکی ئینگلیزی و دواتر بە فارسی ئەڵە پێویست ناکات خۆتان بەدەست بن سوپاستانەکەین گفتوگۆ ناکەین بۆ هێندە لە خێرا هەڵوێستی ترامپ لە گفتوگۆ کردن و ڕێکەوتن لەگەڵ ئێرانە دەگۆڕێت هێندە خێرا دوای ئەو ڕووداوانی کە لە کوشتنی قاسم سلێمانی و ئەبوو مەهدی بوهەندیز و هێرشەکان تەنانەت لە کاتی کوشتنی قاسم سلێمانی بۆ ڕۆژی تیاتر پەیامی ئەمریکیەکان لەڕێی سویسریەکانەوە دەگات بە تاران ئەم هەڵوێستە بۆ هێندە خێرا دەگۆڕێ ڕێکەوتن ناکەین سوپاستانەکەین دانانیشین بۆ سبەینێ ڕێکەوتنی سەدە ڕادەگات ڕادەگەندرێ ئەمریکا لەو کاتێک کە دۆنالد ترامپ پۆستی سەرۆکایەتی وڵاتە گرتووە دەدەست یەکێک لەو شتانەی کە لە ئەمریکا بۆتە دیاردە پەراوێتخستنی هەڵوێستە ڕەسمیەکانی ئەمریکایە لە بەرامبەردا شتێکی گەسەری هەڵداوە هاتۆتە پێشەوە کە تویتەکانی ترامپە کەم ڕۆژ هەیە تویتەکانی ترامپ شاشەی کەناڵەکان سوور نەکات بە خەبەری عاجل بە خەبەری نەهاو هەڵوێستێکی پێچەوانی زۆرجار کۆشکی سپی و پێچەوانی سیاسەتی ڕەسمی ئەمریکا هێناوەتە ئاراوە زۆر لەو کەسانی کە متابعی سیاسەتی ئەمریکا بە تایبەتی سیاسەتەکانی ترامپ دەکەن ئەڵێ هیچ کەسێک ناتوانێت گریمانی هەڵوێستەکانی ئێستای ئەمریکا و هەڵوێستەکانی ترامپ بکات چونکە بە لحظات ئەگۆڕێ ئێمە بینیمان ئەمڕۆ بڕیاریدا کە هێزەکانی ئەمریکا لە سووریا دەکشێنێتەوە دوو ڕۆژ دوای ئەو یەکسەوتی نەخیر ئێمە دەمێنینەوە ئەوە دەکەین و ئەوە دەکەین لەبەر هەڵوێستەکانی ئەمریکا بزات هەڵوێستەکانی ترامپ لە ئێستادا ثابت نییە ناتوانین پێشبینی بکەم ناتوانم شیکردنێکی بۆ بکەم چونکە ڕەنگە لە کاتێک ئێستا ئێمە باس لەو هەڵوێستەی دەکەین ئێستا تویتێکی کەی کردی بێ بڵێ من ئامادەم دانوستان لەگەڵ ئەوەی لەگەڵ ئێراندا بکەم ئەوەی کە ئەمریکا دەیەوێت لاوازکردنی ئێرانە هێواش هێواشیش دەیەوێت پەلی ئێران لە وڵاتانی ناوچەکە ببڕێ بینیمان شکۆی ئەوەی کە پێی دەوترای ئێران و هەڵوێستی ئێران لە عێراقدا لاوازی کرد ئەوە لە لوبنانە بەرەو لاوازکردنی دەبا ئەوە لە یەمەنە حوسیەکان و ئەم بوو بارودۆخی کە لەوێ هەیە وردەوردە لاوازی دەکا لەبەر ئەوە دەیەوێت ناڕاستەخۆ ئەو شەڕێکرد نایە جەنگی ڕاستەخۆی لەگەڵ ئێران ناهەبێ نایە بەرکەوتنی ڕاستەخۆی سەربازی لەگەڵ ئێراندا هەبێ بەڵکو دەیەوێت لە ڕێی بەهێزکردنی نایارەکانی ئێرانەوە بە نمونە ئیسرائیل لەو لاشەوە لاوازکردنی دۆستەکانی ئێران لە ناوچەکە بۆ ئەوەی کە دەیەوێت بەسەر ئێرانە بیسەپێنێ ناڕاستەخۆ جەنگێکی سار جەنگێکی ناڕاستەخۆ لەگەڵ ئێرانە بکا کلمەی سوپاسیش بۆ زەریف و بۆ ئێرانەکان هەر بەشێکە لەوەی کە ئەمریکا بەخۆی ئەوەی کە دەیەوێت ئەو دەیسەپێنێ چاوەڕێ ئەوە ناکات کە ئێران ڕەحمی پێ بکات و ئێران مەرجەکانی خۆی لەگەڵا بسەپێنێ بەڵکو دەڵێ ئەوە جێبەجێ دەکرد دەبێت ئەوە جێبەجێ بکرێت و بە ئەوە بهێنرێتە دی کە ئەمریکا و واشنگتن داوایە باشە ئەگەر پرسیارێکی تەقلیدی بکەم هەر بچینەوە سەر بابەتی ڕێکەوتنی سەدا عێراق دەچکەوێتە کوێی ئەم پرۆژەیەوە شتێک دیارە لە پرۆژەکە باسی تیانیە بووترێ عێراق بەڵام مەبەستم لەوەی یعنی کۆی پرۆژەکە بە جێبەجێبوون یان جێبەجێنەبوون و ڕەتکردنەوە هیچ ئەگاتە عێراق یعنی هیچ پەیوەندیەکی بە بەو پرۆسەیەوە هەیە کە لە عێراقدا بڕێواچێت لە کەمکردنەوەی هەژمونی ئێران لە ئەو گرفتەی کە هەیە لە دیاریکردنی کەسێک بۆ سەرۆک وەزیران یان هەر بابەتێکی دیکەی کە لە عێراقدا هەیە یان ئەوەی کە ئەمریکیەکان وەکو بەرژەوەندی دەیبینن لە عێراقدا هیچ کاریگەرێک دروستەکە؟ حتما کاریگەری دروستەکە لەبەرەوەی کە ئێستا دەوڵەتی عێراق بۆ ئێرانیش و بۆ ئەمریکاش یەکێکە لە
خالی یەکلایی کەرەوە بێکێکە لە شوێنە هەستیارەکان هەم بۆ پاراستنی بەرژەوەندەکانی ئەمریکا هەم بۆ پاراستنی بەرژەوەندەکانی ئێرانیش ئەوە شەڕەشی کە ئەمریکا و ئێران ئێستا لەسەر عێراقا دەیکەن لەبەر چاوی عێراقیەکان نیە لەبەر خاتری چاوی کاڵی ئێرانەکان نیە بەڵکە لە پێناوی ئەوەدا کە بەرژەوەندەکانی خۆیان و پێگەی استراتیژی خۆیان و ئەو مۆقعی کە ئێستا لە ئێرانە لە عێراقا بەدەستیان هێناوە زیاتر بیپارێزن و سۆگەری بکەن لە دروستکردنی ئەم دەوڵەتەیە خوشکسهێنانی ئەم پرۆسەی کە لە ئێستادا دۆنالد ترامپ ڕایگەیاند و کاری لەسەر دەکا دەکەوێتە سەر ئەساسیەوەی کە تا چەندە خودی ئیسرائیل و فەڵەستین پابەند دەبن بەم پرۆسە و پابەند دەبن بەم ڕێکەوتنەوەکە هەیانە کاریگەری ڕاستەوخۆی لەسەر عێراق و عێراقیەکان نابێت بەڵکو کاریگەری ناڕاستەوخۆی لەسەر عێراق و عێراقیەکان دەبێت ئەوەش بە کەمکردنەوەی پەلوپۆ و هەژمون و دەسەڵات و دەستێوەردانەکانی ئێران لە ناوچەکە چەندە دەسەڵاتی ئێران لە ناوچەکە و لە فەڵەستین و دەسەڵاتی ئێران لە عێراق و لە فەڵەستین کەمکرێتەوە هێندە پێم وایە بەرژەوەندەکانی ئەمریکا و ئیسرائیل کاریگەرتر و پارێزراوتر دەبن زۆر باشە ئەگەر قسەیەك لەسەر دیبلۆماسیەتی عێراقی بە ئاراستەی ئەمریکایە و دیبلۆماسیەتی کوردی و پەیوەندی کوردی بە ئاراستەی ئەمریکایە بکەین لەکوێ ئەو دیبلۆماسیەت هەیە کورت یعنی لە پەیوەندیەکانی لەگەڵ ئەمریکا لەکوێدا یەکێکە لە ژمارەکان بۆ ئەمریکا و یەکێکە لەو ناوچانەی یاخود لەو سیاسەتەی کە ئەمریکا دەیەوێت کاری لەگەڵ بکا یان ئەگەر کاری لەگەڵ بکا چۆنی دەبینێت لە سەرەتادا بە تایبەتی لە دوای جەنگی داعشەوە پەیوەندی نێوان ئەمریکا و کورد ئاسێکی باشتر و ئاسێکی ستراتیژی تری بڕی لە کورد بەشدار بوو لە جەنگی دژەتیرۆر و زۆرێک لەو هەماهەنگیە سەربازیانەوە ئەو جموجۆڵە سەربازیە ئەمریکەکانی کە هەبوو لە کوردستان لە خاکی کوردستانەوە بوو بەڵام ڕیفراندۆم بەشێک لەو ئاستە و بەشێک لەو پەیوەندیانی ئاڵۆز کرد و بردی ئاسێکی خراپترەوە بەڵام پێم وایە لە ئێستادا هەم ئەمریکاش و هەم کوردیش بە تایبەتی کورسیاسەتێکی زۆر باش و حەکیمانە لە بەرامبەر ئەمریکا و ڕاکێشانی دۆستایەتی و سیاسەت و دیبلۆماسیەتی ئەمریکا بۆ خۆی و دروستکردنی بەشێک لە ئەوەی کە پێوترێ هەماهەنگی سەربازی هەماهەنگی ستراتیژی بۆ خۆی مسۆگەر کردووە ئەگەر کوردی ئێستادا بتوانێت وەکو ئێوە وەکو ئەم قۆناقی کە ئێستا هەیەتی بە تایبەتی لە شەڕی کە کەوتە نێوان ئەمریکا و ئێرانەوە هەڵوێستێکی بێلایەنانی نواندوو هەم ئێرانی نەڕەنجان هەم ئەمریکای نەڕەنجان هەردوو لاش بەردەوام پەیوەندیان پێوە دەکرد و توانی تا حەدێکی باش هەم بەرژەوەندەکانی خۆی هەم هەژبوونێکی خۆشی بپارێزێ ئەگەر لەسەر ئەم سیاسەتی ئێستا لەسەر میکانیزمی ئێستای بەردەوام بپێم وایە کورد دەتوانێت قازانجێکی باش بکات بە تایبەتی بیرمان نەچێت لە بڕیاری ئەنجومەنی لە دانیشتەکە ئەنجومەنی نێرانە کە هەموو لایەنە شیعەکان و بەشێک لە سونەکان دژی مانەوەی ئەمریکا بوون و ئەمریکایان بە داگیرکەر و بڕیانە دەکا بچێتە دەرەوە بەشداری نەکردنی کورد لەو دانیشتنەدا و بایکۆتکردنی دواتری هەڵوێستەکەی سەرۆکایەتی هەرێمی کوردستان کە باسی لەوە کرد کە ئەمریکا لە ئێستادا بۆ ناوچەکە گرنگە پێم وایە زیاتر توانی ئەمریکا بەلای خۆیدا ڕابکێشێ توانی عەتفی ئەمریکا بەلای خۆی ڕابکێشێ چونکە بیرمان نەچێ هێشتا ئەمریکا وەکو ستراتیژ مامەڵە لەگەڵ کوردانەکە کورد نەگەشتوێتە ئەو ژمارەی کە تۆ باسی کرد ژمارەیەکی هێندە بەهێز بێ بۆ ئەمریکا کە بتوانێت لەسەر وەکو ڕێککەوتنی ستراتیژی و ڕێککەوتنی گەورەی وەکو لەسەر ئاسی دوو دەوڵەت هەبێ بەڵام لە ئێستادا بۆ ناوچەکە کورد کارەکتەرێکی گرنگە کورد کارەکتەرێکی کارایە کە ئەمریکا دەتوانێت بەدابینکردنی بەشێکی زۆر لە مافەکانی کورد کورد ببێتە پارێزەرێکی باش بۆ بەرژەوەندەکانی ئەمریکا باشە پرسیارێکی زۆرم بواتووە لەسەر بابەتی ڕێککەوتنی سەدە باز لە واکەن یعنی دروستکردنی دەوڵەتێک بۆ فەڵەستین بۆ دانپێدانراویش بێ ئەم دەوڵەتە و چارەسەربوونی گرفتی دەوڵەتی ئیسرائیل لەلای وڵاتانی عەرەبی بۆ دەوڵەتی کوردی ئەشێ یعنی ئەکرێ بڵین ئەمە لە دوای ئەو قۆناغەکە هەیە بۆ کورد کاک ئارام بۆ خۆشت باش ئەزانی چەند ڕۆژێک پێش پرۆسی ڕیفراندۆم ئەمریکا وەزیری دەر لە ڕێگەی وەزیری دەرەوە نامەیەکی ئاراستی سەرکردایەتی کورد کرد وتی ساڵێک دوای بخەنمون گرنتی هەموو شتێک دەکەم باشە تۆ سەیری قۆناغەکەی ئێستا کە لە ئێستادا عێراق بەچ دۆخە کاتێ دەپەڕێ ئێران یعنی وەکو پێویست وەکو جاران ئەو هەژبوونی لەسەر عێراق نەماوە ئەوە ئیسرائیلە ئەمریکا زیاتر هاتۆتر ناوە تورکیا خۆی لە کۆمەڵە گۆڕانکاری و کۆمەڵە ئاڵۆزی ناوچەکەەوە ئالاندووە پێم وایە ئەگەر ئەمری کورد ئەو کات بچوایەتە پێشەوە بە پێ ئەو نامەی کە ئەمریکا ناردی و پێ و پێشنیاری کە ئەمریکا ناردی کورد ئێستا دەیتوانی ئەو فشاری کە لەو کاتەدا دەیکرد ئێستا فشارەکە بکە دەیتوانی زیاتر ناو بارودۆخەکە لە بەرژەوەندی خۆی بخوازێتەوە بەڵێ لە ئێستادا ڕیفراندۆم بکات و یعنی شەڕی دەوڵەتێکی کوردی بکە بەڵام بۆ ئێستا کە کورد
جارێک خواستی ئەمریکا و دژی بەرژۆندەکان و داواکارەکانی ئەمریکا وەستایەوە بارودۆخی هەرچەنە بارودۆخەکەی ئێستی عێراق ڕەنگە گونجاوتر بێ بەڵام ڕەنگە ئەمریکا بەخۆی ئێستا نێوێ ئەو گۆڕانکاریی کە هەیە جارێکی کە دەستکاری کورد و دەوڵەتی کورد و دەستکاری ناوشەکە بکە بەڵام بە پێچەوان و سەیرەکی لە ڕۆژهەڵات لە ڕۆژئاوای کوردستان خەریکە کیانێکی یانی نیمچە سەر بەخۆ ئەمریکا زیاتر بایەخی پێدەدەن سەر ڕێڕاوی کە تورکیا زۆر دژە بەڵام کار بۆ ئەوە دەکرێت کە شتێک لێوێش دروست بکرێت و شتێکیش لێوێ وەکو دیفاکتۆ یەک مامەڵی لەگەڵ بکرێت بەڵام بە خوێندنەوەی بارودۆخەکە ڕەنگە لەبار بێ بەڵام پێم وانییە لە ئێستادا ترامپ و ئەمریکا هەنگاو بۆ ئەوە بنێن کە شتێکیش بە ناوی دەوڵەتی کوردی دروست بکرێت سوپاس دەکەم بەڕێز هەڵگورد جەلال ڕۆژنامەنووس لە ستۆدیۆ لەگەڵمان بووی لە تەوەریەکەمان هیوادارم بە پی سرنج و خوێندنەوەکانمان وەڵامەکانیمان بۆ تۆ بۆ بیدنان نیشە بوو دەست خۆش بە سپاس دەکەم ئێوەش پشووێک وەرەگرین و بۆ تەوەری دۆمان گەڕینە وڵاتان ئۆفەرێکی ناوازە لە قەیوان سیتیەوە ئێستا لە قەیوان سیتی ببە بە خاوەنی شوقەیەکی کواڵەتی بەرز و سەردەمیانە پەلاوکە و سوودمەند بە لە ئۆفەری کڕینی شوقە بە قیستی 6 ساڵ ڕووبەری شوقەکان 180 مەتر دووجایە پێکهاتووە لە سێ ژووری نووسن ژووری میوان و نان خواردن دوو موشتەمەلات گەنجینا مەتبەخ سێ باڵکۆن کە بەسەر دیمەنی جوانی شاری سلێمانی داڕوانێت باڵەخانەکانی قەیوان سیتی سیستمی ئاگرکوژانەوە و غاز و سەتەلایتی مەرکەزی تێدایە و دوو ئەسانسۆر بۆ هەر باڵەخانەیەک دانراوە و تێیدا ڕەچاوی بەرزترین کاریگەریەکانی بوومەلەرزەکراوە تەواوی باڵەخانەکان بە مەبەستی پاراستن لە سەرماوگەرما بە کەرەستەی گونجاو ڕووپۆشکراوە ئەم دەرفەتە لە دەستخۆت مەدە و لە قەیوان سیتی بە پێشەکەیەکی گونجاو و بە قیستی درێژخایەن ببە بە خاوەنی شوقەیەکی هاوچەرە دەربەندی کەڵۆس سنووری نێوان مەملەکەتی شارەزوور و مەملەکەتی پێنجوێنە سنوورێکی سروشتی جوان هۆ ڕێگەتەنەکەی پڕەکرد ئەمنا لە گایە گا بە گامان و بەگاوە بەخوا بە گابوو لەوێدانێکێکمان دیەکە نزیک و شەوەچینەوە بۆ ماساحێ عاشە لێرە لە دۆڵەت شەوت مەرەزەکرا ئەرەوەڵا مەرەزەکرا و پاریش کرا بن پاریش کرا ئەرەوەڵا دۆڵەت شەوت عەشرەتی شەو و خاکی شە وڵاتی شەوڵێ بڵێ باشە لە ئەسڵا چیت تۆ لە ئەسڵامکاری بەهۆی چوچانەکانەوە کە دەسەڵاتیان هەبووە بڵێ و ور مزیار و گاوانەکانیش ئەوی دەسەڵاتیان هەبووە هاتوونە دەچێ هاتوون ئەم دۆڵەت شەوتە ئەم نیشتیمانی ئێمە تەنها ئاشتی و ئاشتی و ئاشتی چارەسەریەتی با زمانمان یەک خەین کاتی هاتووە جاریتر سڵاوتان لێ بێ بەڕێزان تەوەری دۆمان گفتوگۆکردنە بێ لەسەر گرفتەکانی عێراق دیارە ڕۆژی هەینیش پێویستە بە پێی ئەو کاتی کە سەرۆک کۆماریش داینابوو ڕۆژی هەینی تاوەکو ڕۆژی هەینی گرفتی دیاریکردنی سەرۆک وەزیران لە عێراقدا بەرەو کۆتایی و یەکلاکردنەوە بچێ گفتوگۆ لەسەر دۆخی عێراق دەکەین بە میوانداری بەڕێز جەبار محەممەد چاودێری سیاسی کە لە ستۆدیۆ لەگەڵمانە بێ کاک جەبار بەخێر بێ سوپاس بۆ ئامادەبوونت کاک جەبار بەر لەوەی باسی پۆستی سەرۆک وەزیران و خۆپیشاندانەکان و گرفتەکانی نێو ئەنجومەنی نوێنەران و نێو ماڵی شیعی و ئەوانە بکەین بابەتێک ئێستا لە میدیای عێراقی و لە ناو سیاسەکانی عێراقدا قسەی لەسەر ئەکرێویش خوێندنەوە و هێنانی هێزەکانی ناتۆیە
بۆ چارەسەرکردنی ڕۆشنە دەرەوەی هێزە بیانییەکان لە عێراق. ئەمە بە بەدیلێکی گونجاو دەزانی ئەمە ئایا بەشێکی زۆر لە عێراقەکان و هێزە بیانییەکان بە من ڕازیە بن لە عێراقدا. زۆر سوپاس سەرەتا. دیارە ئەگەر وروژاندنی ئەم بابەتە وەکو یەکێ لە ڕێگە چارەکان بێت لە ئەو دۆخە ئاڵۆزەی کە لە عێراقا هەیەوە ئەو پێداگری کە بە جۆرێک لە جۆرەکان شەقامی عێراقی لەلایەک و سیاسەکان و بینیشمان لە پەرلەمانە بڕیارێکی وا دەرچوو ئاراستەی دەسەڵاتی تەنفیزی لە عێراقا کرا کە کار بکەن بۆ وەدەرنانی یا جێڕانەوەی هێزە بیانییەکان. ڕەنگە ئەمە وەک یەکێک لە بڵین پێشنیارەکان بۆ چونکە دۆخی عێراق یعنی ناتوانێت تۆ دەستبەرداری ئەو هێزانە بیت یاخود دەستبەرداری هێزێک بی کە نێوەنجیی لە بینی ئەم بەرژەوەندی هەرێمایەتی و بەرژەوەندی دەولانە بکە. ئەمە لەلایەک وە لەلایەکی تریش ئەو ناکۆچە ناوخوانی کە هەیە و ڕۆژ بە ڕۆژ قوڵ ئەبێتەوە لە جاتی ئەوەی وردەوردا وەگەڵێ کاڵ بێتەوە و بەرە ئەوە بچێت لەسەر ئەساسی هاوڵاتی بوون عێراقیەکان پێکەوە بتوانن داهاتوویشی دیاریکراو بۆ خۆیان بنیاد بنێن. لە ڕووی داواکردنەوە ڕەنگە شتی یعنی یەکێک بێت لە تەرحەکان خواستەکان کە هەندێک لایەن ئەوێت، بەڵام لە ڕووی واقعیەوە ئێمە گەر بیخێنینەوە عێراق پەیوەستە بە ئیتفاقی بە پەیوەستنامەیەکی ستراتیژی لەگەڵ ئەمریکا و خاڵ و بەندەکانی ئەوە ئەخوازەیە کە ئەگەر هەر لایەنێکیان یعنی لە کۆتایی ئیتفاقیەکە باس دەواکرێت ئەگەر لایەنێکیان بەخواستی خۆی ویستی ئەم ئیتفاقی هەڵوەشێنێتەوە ئەبێ بنووسراو ساڵێ پێش ئەوە تەقدیمی بکات کە ئەو خواستی هەیە ئەم هێزە یاخود ئەم ئیتفاقی هەڵبوەشێنرێتەوە چونکە خواستی کە باسەکرێ دەرکردنی هێزەکانی بیانی یعنی تەرکیزەکە زیاتر بۆ ئەوەچێتەوە کە مەبەست هێزەکانی ئەمریکا بێت، چونکە ئێمە زانین هەیمنی وڵاتانی هەرێمایەتی زیاترە و ڕاستە ئێعتراز یا بەرهەڵستکاری ئەو هێزانەش هەیە، بەڵام لە چاو بەرهەڵستیەکان لە بەرامبەر ئەمریکا و هێزە دەولەکانی ترا لێرە هێورتر و کەمترە، چونکە وەگەڵێ تەواوی جونگەکانی حکومڕانی و ئەتوانم بڵێم زۆرێک لە هێزە سیاسەکان جۆرێک لە پەیوەستبوون و پەیوەندی بوون بە تایبەتی بە هێزە هەرێمایەتەکان و بەردەوامی و ژیانی خۆیان لەوە ئەبینن ئەو هاوکاری و ئەو مەددەی کە ئەو پشتیوانەی کە هەیە ئەگەر ئەو پشتیوانێ بپڕێ ڕەنگە لە دەسەڵات بەو شێوازەی کە ئێستا هەن نەمێنن. باشە، هەر ئەسڵەن ئەگەر هێزە بیانییەکانیش ببن ئەم دۆخی عێراق پێویستی بەوە هەیە هێزەکانی ناتۆش بێنە ناوە. ئەمە سەربارکردن و زیاترکردنی گرفتی بوونی بیانی و نەبوونی بیانیەکان زیاتر ناکا لە عێراق، یان پێ دوایە ینی بەخێندنەوەی خۆت هێزی ناتۆ ئەگەر بێتە نێو عێراقەوە ڕەنگە هەندێک لەو گرفتانە چارەسەر ببن. کاگەرم هێنانی هێز ینی مەجلیسی ئەنجومەنی ئاسایش هەیە، ینی ئەنجومەنی ئاسایشی کۆمەڵێ بند و وەگەڵێ خاڵ هەیە کە کاری لەسەرەکە ئەگەر عێراق گەیشتە ئەو ئاستەی کە ئاڵۆزیەکان پشێوەکان تا ڕادەیەکە کە خوانەخواستە شەڕێکی ناوخۆیی لێ بکەوێتەوە و کۆمەلگای نێودەوڵەتی بگاتە ئەو قەناعەتەی جارێ ئێمە نەتەوە گرتوەکانمان هەیە و نەتەوە گرتوەکانیش هێزی کلاوشینەکانی هەیە. ڕەنگە ینی ئەمە یەکێک بێت لە بەدیلەکان ئەگەر خوانەخواستە دۆخەکە گەیشتە ئاستێکی زۆر ئاڵۆز کە لە کۆنتترۆل خەریکە دەرەچێ بۆ ئەمە نێوەنجیریە بکاو ئەو هێوربوونەوەی دروستکە بەر لە ناتۆ کلاوشینەکان. بڵێ، بەڵام ناتۆ یاخود هێزی ناتۆ ئێمە ئازانین کە کۆمەڵێک وڵاتانی دیاریکراو ئەندامنتیایە و بەرامبەر ئەم هێزەش هێزی تر هەیە کە خۆی بەوە ئەزانێ ئەویش لە گۆڕەپانی نەظامی سیاسیە ئەبێ وجودی هەبێ و خوێندنەوەی بۆ بکرێ، بۆیە یعنی ئاسان نییە هەروە کۆمەلگای نێودەوڵەتی لە چوارچێوەی نەتەوە یەکگرتوەکان و لە چوارچێوەی ئەنجومەنی ئاسایشە بڕیارێک بدرێ کە ئەم ئەرکە بە هێزەکانی ناتۆ بسپێرێ، مەگەر تاگلایەنە لەگەڵ حکوومەتی عێراقییا وەکو ئەوەی کە دەسەڵاتی وەگەڵێ جێبەجێکار لە ناو عێراقا کە پێکاتووە لە
ازدواجه یا دولانی د صلاتی تنفیزی که سرکاری کومارو سرکاری انجمنی وزیرانه خواستکا یا داواکاریکا آراسته بکری و اوکاتا او وقل فشارانی که هزه برحلستکارکانی هزینا مبستم هزینا توی او برژوندی حرمایتکان او برژوندی دولیکان آیا بای او هیا که ریگه بدری با آسانی ام هزانه قبول بکری و بیت نو عراقوا و آیا پیکاتکانی تر لسنه لکرد و لبشک لشیعکانی که گیشتونه تو قناعتی که اگر خواستی که حکومی یا خواستی که پرلمانی یا خواستی که جماوری لو شویه هبید چون اما فرمله اکره و بچی شوازک اتوانده دعوا بکره و استجابه کش و گوتم آیا لچوار شویه نتویه گرتو کانه اما اکره یا خود ناتوک لیگلانه چون بینی من پیشتر لروخانی رژیم عراق و پیشتریش لسالی نوتو یکا که بعض دو اکره عراق دالدی یا خود چچی اتمی هیا و دواتر تاگلانه هاوپیمانیتی که سی دولتی دروس کرو هاتن عراقیشان بو حالا بر که استه هیا باشه کواتا رنگ خوی هرلم حالتا شاید یعنی لدوخی استه عراقیش دا ببونی حکومتی چی کار باره کر آسان نبه یعنی ام حکومت بتوانی همه هنجی یعنی رکوتنی چی لو جورب که بوی هنانی هزی بیانی جا هزه بیانه که ناتو بیانه هزه که تر بیبونه و خاچی عراق مادم باسه که لسر سرگ وزیران و انجمنی وزیرانه وکوتم لپیشکی برنامه که یعنی کاتکر رنگ تا هینی بید با اوی که پوستی سرگ وزیران یگلاب کرده و بخوید نوی او یگلاده بیده و لو کات دیاری کرده ده و اگر یگلاده بیده و لیستا دا چانسی چه چانسی که باش اوی اگر اما تماشای شقامی عراقی بکین من گمانم هیا که یک لانه بیاده و بلام اگر وکو هیز سیاسکان و اوف شعرانی که بیرمانه چه شانزه سفیری ولاتان که تواجودن هیل لعراق یعنی با کوی دنگ یا داشنامه که انویسی و نارضایتی لو دوخی عراق در ابرن که اما سرطایی که سرطایی که وک اله دزوردانی که رنگ راست و خوبه اتوانی بشوازی که ارینی تماشایی که بوی او دوخ آلوزی که هیا با پله بکریت یا و اتوانیش به شوازی که نرینیش تماشای بکی که عراق و ده سلاداران عراق ایتر توانای او یعنی خوب خو کشکانی نو عراق حلکن او تا دروازه کرای او با تدخولی شیتر که لبنچینه دا عراق چندین ولاتی هرمایتی و دولی خوی تدخولی کردو لناو عراق و امشی بیت سر او کاتا هر کسی یعنی هر دولتی که دی تدخل اکاد دلنیا به خال یکمی اوی تا چند ولاتکی استراتیجی و سیاستی برژاندی هی لو تدخل کردن انجا دی تدخل اکاد یعنی با وگل چاوی کالی کس نه خیلی طاوی با کردو با برژاندی با دلنیا ایو دانانی او محلی که برس رکومر دایناوا خوی لبنچینه دا اگر او کاتی که برس عادل عبد المهدی دزلکار کشانوی تقدیم کرد ماده هشتاویه که دستوری همیشه عراق اگر کاری پی بکرایا رنگ یعنی به تصور رنگ ام دوخه به جوری که باید چون که او که اتس سروچی کمر شوینی سروچی انجمنی وزیرانی اگر تو با ماوی پانزه روشو سروک وزیرانی که تکلیف کر که اویش آماده کاری که با حال بجاردنی که پیش وقته بلام دوخه که دیاره او خنوی برز جنابی سروک کمر و سیاسکانی عراقیش و به آرسته چی گوه نبر که اما سروچی انجومنی وزیران وک او اقاله کرابه بوید ده سلاتکی گرن رای و پرلمان و دواتر پرلمانیش وکو حکومتی چی کار بره کر ادامه به ایشکردنی بر رئیس عادل عبد المهدی ده یعنی دوخکا وک اله لسیاقی دستوریا اما تجاوزی دستور من کرد اگینا لماده هشتاویه که اتیاتی اله سروچی کمر اتوانید جگروی سروشی انجمنی وزیران بیا و ماده 76 شال برگه 135 به دیاری کرایی ده صلاتی سروک کمر که لماده یک آله تکلیفی گورترین کتلی پرلمانی که بوی سروشی انجمنی وزیران دیاری بکاو ایش هسته به تشکیلی کابینه که در تماشا اکین اما اگر به پی کرسی کن بیا برز مقتدی صدر 54 کرسی پرلمانی هیا هیچ کسی نیا او کرسیانی هبه کواتا ام هر چند بفرمی لکاتی خویان ناو نر روا بلام لروی واقعی و جماری کرسی کانو ام
گەورەترین کتلێ بەڵام لەگەڵ ئەوە ئەو دەست پێشخەری کردوتی من هیچ پەیوەندیەکم بۆەوە نیە مورەشەحم هەبێ بۆ سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران ئەمە دۆخەکەی ئەوانی تر دۆخەکەی ئاڵۆز کرد بۆیە دانانی ئەو موهلەیەکە تا هەینیە ڕەنگە سەرۆکی کۆمار بە هاو ئاهەنگی لەگەڵ پەرلەمانی عێراقیە بە پشتبەستن بە مادەی 76 و مادەی 81 جۆرێک لە دەستنیشانکردنی کەسێک دیاری بکرێ بەڵام ئایا ئەم کەسە بە پێویستی مەرجەکانی شەقامە ئەم جەدەلە دروست ئەبێتەوە چونکە تا ئێستا لایەنەکان جۆرێک بیرەکەنەوە و شەقامیش کۆمەڵێ مەرجی داناوە کە لە زۆرێک لەوانەی کە لایەنە سیاسیەکان پێشنیاریەکەن لەوەی دوو جنسی نەبێ لەوەی لە وەزارەتا بەشداری نەکردبێ لە ئەنجومەنی پارێزگاکانە لە پەرلەمانە واتە لە حکوم جونگەیەکی حکومڕانیە پۆستێکی نەبوو بێ ئەمەش لەگەڵ ویست و بەرژەوەندی لایەنەکان و هەندێ هێز کە بەرژەوەندی لە عێراقا هەیە یەک ناگرێتەوە کەواتە ئەم جەدەلە بەردەوامە بێ ڕەنگە وەکو شتێکی یعنی وەکو دەسەڵاتی سەرۆک کۆمار کە توانای ئەوەی هەیە یەکێک ڕاستپێرێ بەڵام دواتر ئایا ڕاستپاردنی ئەم کەسە ئەبێتە مای ئەوەی شەقام هێورکاتەوە چونکە وەگەڵێ باوەشێکی یا حازنەیەکی جەماهیری وا هەیە کە تووڕەبوونەکە تا ئاسێکە لە ڕووی واقعیشەوە کە مەسلەی نەمەزراندن و خەدەمات و نەهامەتەکانی عێراق و ئەو دابەشبوونەی لە وەگەڵێ شەقامی عێراقیە هەیە بەهۆی ئەوەی چەندین هەزار کەس برینارە یعنی زیاد لە نزیکەی 3000 کەس ئەڵێ تووشی معوەقی بووە یعنی کەم ئەندامی بووە 600 و ئەوانە لێیان کوژراوە ئایا ئەمە هەروە بە ئاسانی و بە دەستنیشانکردنی ئەتوانێت شەقام بڕەوێنێتەوە یاخود ئەو بەرژەوەندیانەی کە هەرێمایەتی هەیەتی و ئەو بەرژەوەندیانەی کە دەولی هەیەتی ئایا چەندێک هاوکارە لەوەی عێراق دۆخی بەرەو هێوربوونەوە بڕوا قسەکانت ئەوەش تەواو بکە بەڵام درێژە کێشانی ئەم دۆخە عێراق بەرەو چۆ بە ئەگەر ئەوەش لەگەڵ باس عێراق بەرەو نەهامەتی زیاتر ئەبا چونکە هەر لایەنە و لە بەرژەوەندیەکانی خۆیەوە تەماشا ئەکا و وەک گوتمان ئێمە لە جیاتیەوەی هەنگاومان بنایە بۆ ئەوەی عێراق وەکو عێراق لەسەر ئەساسی هاوڵاتی بوون و پێشکەشکردنی خزمەتگوزاری و حکوومەت لەسەر ئەو بنشینەوە ئەو داهاتەی کە دەستەکەوێ بەکاری بێنێتەوە یعنی بە ئاشکرا لە هەموو جونگەکانی حکوومەتە بەرتیل و فەساد و تەنانەت یعنی کار گەیشتەوەی لە پێشوا ئەمان بینی کە کورسی فلان وەزارەت بە چەند ملیۆن و فلان ئەندام پەرلەمان چەندی سەرف کردووە تاکو نەتیجەکەی بۆ هەموارکراوە یعنی ئەمانە هەمووی وا ئەکا ئەگەر بێت و بەرژەوەندی تەسکیە حیزبیەکان کەسیەکان کە ئەمەش زۆر قورسە یعنی کەسێک دەستی چوو بێتە ئەو ڕێچکەیە و بتوانێت بەبێ ئەوی فشارێکی لەسەر بێ دەستی لێ هەڵگرێ بۆیە ئەبێ شەقامی عێراقی وەگەڵێ زیاتر بە ئاگا بێتەوە زیاتر وەگەڵێ ئاسۆی ئەو ناڕەزایەتی جەماوەریانە بە ئاستێ بێ دوور لە توندوتیژی بێ بەڵام بە شێوازێکی مەدەنیانە فشارەکانیان بەردەوام بێ و پێداگریکن لەسەر ئەو داواکارانەی کە هەیانە بنەبڕکردنی گەندەڵی و ئەوانەی کە دەستیان لە کوشتنی خۆپیشاندەران و ئەوانەی کە سەروەت و سامانی ئەم وڵاتە بە هەدەر ئەبن ئەمانە سزا بدرێن یاخوب بە شێوازێک لە شێوازەکان دوور خرێنەوە لە جونگەی حکومڕانی بۆی عێراق بتوانێ وردە وردە بنیاتی ژێرخانی ئابووری خۆی بنێتەوە و ئەو سەروەت و سامانەی بەکاربێنێتەوە بۆ خەڵکەکەی و نەک ئەوەی کۆمەڵێکی یعنی دیاریکراو دەستیان گرتووە بەسەر ئەم سەروەت و سامانە کە بۆ تەمایی نەهامەتی بۆ خەڵکە گشتێکی لە عێراقا کەواتە بۆ پێ بینی خۆپشاندانەکانیش دیسانەوە هەر بەردەوام دەبن لە عێراق و دۆخە سیاسیەکەش کە بەم جۆرە بەردەوام دەبێ هێندێک تر ڕەنگە تووڕەی شەقام زیاتر بکە ئەگەرچی قسەیەکیش هەیە لەسەرەوەی کە هێزە سیاسیەکان و کەسایەتی سیاسیەکان و حزبە جیاوازی عێراقیەکان لەسەر ئەم دۆخەی شەقام ڕاهاتوون ڕەنگە ئێستا هێندە بەلایەنەوە و گرنگ نەبێ کە شەقام چی دەڵێ یا چی ناڵێ ئەمە دواپرسیارم لەسەر پێگەی کورد بێ لە ئایندەی عێراقدا بە تایبەتی لە پێکهێنانی حکوومەتی نوێی عێراقی لە ئەو گۆڕانکاریانی کە ئەگەر بەڕێوە بن لە عێراقدا لە بابەتی حکومڕانی و بابەتی پەرلەمانی و پرۆسی سیاسی و پرۆسی حکومڕانی لە عێراقدا پێ دوای پێگەی کورد بەم دۆخی کە ئێستا هەیە لە سیاسەتکردن چونکە لە ڕاستیا لە دوای خۆپشاندانەکانەوە سەرۆکایەتی نوێی هەرێم و سەرۆکایەتی جیاوازەکان لە هەرێمی کوردستان پەیوەندیان باشە و هێز و لایەنە سیاسیەکان
دانشنی بەردەوامیان هەیە بە یەکەوە جۆرێک لە یەکدەنگی هەیە بە ئاراستەی کارکردن بەرەو بەغدا. تۆ پێت وایە ئایندەی ئەمەی کورد پێگەی کورد لە چوارچەوەی عێراق و لە پێکهێنانی حکومەتە نوێیەکان لە عێراقدا بە تایبەتی ئەم حکومەتی نوێی کە بڕیار وایە تا جومعە یەک لابێتەوە چۆن دەبێت و وەک خۆی دەمێنێتەوە لانیکەم؟ من یعنی ڕوانینم بۆ پێگەی کورد یا ڕۆڵی کورد لەم تەنگەژەی کە لە عێراقا هەیە ئێمە مادەم لە عێراقین بمانەوێ نەمانەوێ بەشێکین یاخود پرشکێکی ئەو ناهامەتی و ئەو ئاڵۆزی کە لە عێراقا هەیە مردوودەکەی یا گەڕاوەکەی کاریگەری لەسەر ئێمەش دروستەکە. عێراق یعنی بەو زهنێتەی کە ئێمە لە ساڵی 2003 ئامانجمان یاخود زهنێتمان وا بوو کە لەو کاتە ڕەنگەوە باشترین بڕیار بوو بێ کە ئێمە لە ناوەندەوە ئەبێ بەشدار بین و بەرژەوەندیەکانی هەرێمی کوردستان و کورد لێەوە دیاری بکەین و وەگەڵێ دەستکەوتەکەشی لە دەستوورە ئەیبینینەوە بە شێوەیەک لە شێوەکان بەڵام دۆخی ئێستا جیاوازە. بەڕای من کورد چەندێ لە ناوخۆی خۆیان تۆکمەیی و جۆرێک لە بەرچاوڕوونی لە استراتیژی لەگەڵ عێراقا و لەگەڵ ناوچەکەیە بەرچاوڕوونی هەبێ ئەوەنە خاڵی بەهێزی بۆ دروستەکە و ئاراستەی مامەڵی کورد لەگەڵ دەسەڵاتی ناوەندا بەڕای من ینی کاراکردنەوەی بەرگەکانی دەستوور یەکێ لەوانە هەوڵ بدرێ ئەگەر دۆخەکە هێور بۆوە یا بۆ ئاراستەیەکە مەجلیسی ئەنجومی ئیتیحادی کە ئەویش یەکێکە لە جونگەکانی حکومڕانی ئەمانە هەرچی زووە پێک بهێنێ لایەنێکی کەم لایەنێکی تری ببوورە جۆرێک لە وەگەڵێ جوڵەی سنەکان هەیە بۆ ئەوەی هەرێمێکی سنی بنیاد بنێن چونکە ئەوانیش تەماشاکەن لەم تەنگەژەیە ڕەنگە ئایندێشی ئەو تۆیان نەبێ ئەگەر بێت و حکومڕانێکی منتەقەویان نەبێ بۆیە کوردیش حەقە تەرجیعی ئەم وەگەڵێ ئەم ڕوانی نەبکات چونکە دەوڵەتی عێراق تەنها هەرێمی کوردستان وکو پارچێکی فیدراڵیە ئەگەر هەرێمی سنی هەبێ و بەسرە ببێ بە هەرێمێک یعنی هاوشێوەی ئەڵمانیا ئەمریکا هاوشێوەی ئەو وڵاتانی کە دەوڵەتێکی فیدراڵین ئەتوانین لەو کاتەیە زیاتر ئێمە دڵنیابین و مەسەوگەری بەرژەوەندی و خواستەکانی هەرێمی کوردستان لەوا ببینینەوە بە پێچەوانەوە بە شێوازێکی عاتفی بمانەوێ عێراق بنیاد بنینەوە و تەوەجوهێکەیە بەرەو ئەوەی نظامی عراق لە پەرلەمانی و بەرەو سەرۆکایەتی بڕە ئەمە تەسەورەکەم لە بەرژەوەندی کورد و هەرێمی کوردستان نەبێت. وەڵا بەڕێز جەبار محەممەد چاودێری سیاسی سوپاس دەکەم کە بۆ تەوری دۆم لەگەڵمان بوویت لە بەرنامەی گەرماوگەرم. سوپاس بۆ ئێوەش کە تا هەم ساتە بینەر بوون. هەر شاد بن و خواتان لەگەڵ.